پارتی وەکو حزبێکی ڕەسەنی کوردی دەتوانم بڵێم بزودنەوەیەکی ڕزگاری خوازی کوردستان نییە. تەنیا ئەوە نییە بڵێ حزبێک بێ هی ناوچەیەکی تایبەت یان هی چین و توێژێکی تایبەت بێ. حزبێکە چەتری فراوانە و لە هەموو کوردستانیشە و لە هەموو ئاین و نەتەوەش لە ناو پارتیدا هەیە و زیاترین کۆنگرەشی کردووە وەبزان. یەکێک لە هۆکارەکانی دواخستنی کۆنگرەکانی پارتی شەڕی داعش بوو، دوای ئەوەی کە بەداخەوە ڕەفراندۆم و ئەو ئەحداسی دوای ڕەفراندۆمیش وای کرد کە کۆنگرە دوا بکەوێ، بەڵام ئێستاش ئێمە کە دەچینە کۆنگرە بێگومان هەندێک مەبادئ هەیە لە ناو پارتی، ئەو مەبادانە نەگۆڕن وەکو خۆیان بەردەوام دەبن کە ڕێبازی پیرۆزی بارزانیە بەلای ئێمەوە و پارتی وەکو لایەنێکی سەرەکی بۆ پێدان و پێشخستنی دیموکراسیەت و ئاوەدانی و وەبەرگریکردن لە خاک و نیشتیمان بەردەوام دەبێت. ئیتر شتەکانی تر لەوانەیە جزئی بن.